سیرۆکی برایم زەبۆک قۆڵبڕ نووسینی عەزیز نەسین وەرگێڕانی جەبار تەنیا خوێندنەوەی گەیلان نیهات بەشی هەشتەم بۆیە حەز ناکەن ئیشەکەیان هەموو کەس بزانێ بەنهێنی دێن چیتر پێویست بە دەهۆڵ و زوڕنا ناکات مەلا بەدری بلیمەت دیسانەوە تەعزیمێکی کرد هەرچی ئێوە دەفەرمون بە چاوان ئێمە ویستمان خزمەتێ لە ئەستۆ بگرین زەبۆکزادە گوپەکانی فوتێ کرد کارەکە بە جوانی دەچێتە پێشەوە ئێوە بڕۆن و خاتر جەم بن هەستاین و ئیزنمان خواست بە جۆرێ کاریگەر ببووین وەک لە حوزووری پاشایەک دابین بە تایبەت مەلا بەدر ئەوەندەی نەما بوو دەستی ماچ بکات پاشە و پاش هاتینە دەرەوە زەبۆکزادە تا بەردەرگای ژوورەکە بەڕێی کردین ئێمە لەوێەوە یەکسەر چوینە یانەی مامۆستایان مەلا بەدری بلیمەت وتی ئێستا زانیتان قسەکانی ئەم بێناموسە هەموو قسەکانی درۆیە هێندەی نەما وجودی شاخ لەسرم بڕوێ نەمدەزانی ئەو مەلا گەمژەیە بۆچی خێرا خێرا ڕەنگی خۆی دەگۆڕێ وتم مەلا مەبەستە چییە باشە ئەگەر شاندەکەی دەوڵەت بەڕاستی دەچێتە ماڵی ئەو ئەی بۆچی نەچۆتە پێشوازیان چەند هیچ و پوچە چەند بێقیمەتە ئەم هەتیوە تەریق نابێتەوە دەڵێ شاندی دەوڵەت بۆ گفتوگۆی نهێنی دێتە ماڵمان توخوا خۆتان سەیر کەن ئەم بێشەرەفە دەیەوێ بەم قسانە لە خشتەمان ببات لەم وڵاتە گەورە و گرانەدا قاتی شوێنە بۆ گفتوگۆ کۆبوونەوە تاکو شاندی دەوڵەت بێنە ئەم شارۆچکە دوورە و گفتوگۆ لەگەڵ قۆڵبڕێکی فێڵبازدا بکەن دیارە قاتی پیاوە لە وڵاتەدا بەخوا بە پێغەمبەر درۆ دەکات وتم بابگیان تۆ وا دەزانی ئێمە باوەڕمان کردووە کاک هەمزەی سەرۆکی شارەوانی زۆر بەجددی وتی ئەی ئەو قسانە چی بوو بەرەو ڕووی ئەو دەتکرد مەلا بەدر خراپ تێکەوتو بوو نەیدەزانی چ وەڵامێک بداتەوە سەرنجام بۆ ئەوی قسەیەک بکات وەڵا سوزانم ئەم بێشرەفە سەحر لە بنیادەم دەکات بەخوا لەوێ من دەمزانی درۆ دەکات بەڵام چی بکەم بەدەست خۆم نەبوو نەمدەتوانی بەسەر خۆم دازاڵ بم گەر دوو تفم لە نیوچەوانی بکردایە هێندە پێی لێدانە دەگرتم بەخوا تەعزیمی دەکرد و بە قوربانمان دەبوو کە ئابڕووی نەبەین منیش لە ناخۆ قسەکانی مەلا بەدرم بەدڵ بوو وتم بەخوا ڕاست دەکەیت منیش وام لێ هاتی بوو قسەم بۆ نەدەکرا بەڵام گەر تۆ تفێک لەسەر و سەکوتی بکردایە منیش زلەیەکی وام بە بەناگوێیدا دەکێشا ئاگر لە چاوی دەرپەڕیبایە شیری بەری دایکی لە کونە لوتیەوە دەربهاتایە مەلا بەدر بە تەستیم بوونەوە وتی وەک دیارە هەموو خەتایەک لە ئەستۆی منە بەڵێ تۆ باوەڕت بە درۆکانی کرد ئێمەش نەمانتوانی هیچ بڵێین نەتبینی چۆن لەبەرمان دەپاڕایەوە بۆ خاتری خوا ئێوە کاری مەکەن کەس بە هاتنی ئەو شاندەی دەوڵەت بزانێ ئەی هەستت بەوە نەکرد بۆچی وا دەڵێت لە ترسی پاشەڵی خۆی وای دەوت ترسی ئەوەی هەیە ئەو درۆ گەورەی لەناو خەڵکدا بڵاو بێتەوە کار بەدەستان بەدزیەوە پارێزگار بڵێن دەردێکی وای پێبدەن چەندین ساڵ دەرمانی نەبێت ئەوانی تریش قسەکانی منیان بەدڵ بوو هەر یەکەیان وەکو ئیلهامێکی تازە بۆ هاتبوو گۆشەیەکیان لەو نهێنی ئاشکرا کرد بێت باسیان لە هەندێک شتی گرنگی ئەم ڕووداوایان کرد قسە و باسەکەمان هێندە قوڵ بوو نەماندەزانی کات چییە وردە وردە دنیا تاریک داهات ئێمە هێشتا هەر دانیشتی بووین بەدەم قسەکردنیشەوە چاوێکمان کردووە بە چوار و سەیری جادەکەمان دەکرد بزانین ئاخۆ کەس دێت یان نا هەر ماشێنێک دەهاتە شارۆچکەکەمانەوە دەبوو بەبەردەمی یانەی مامۆستایاندا بڕوات هەر ساتە و ماشێنێک بەلای پەنجەرەکەدا تێدەپەڕی بەڵام هیچ کامیان نەدەچۆنە ماڵی زەبۆکزادە شەوانی تر لەم کاتەدا چۆڵ و هۆڵ بوو پیاماقوڵ و ڕیشسپی شارۆچکەکەمان عادەتیان وایە شەوانە زوو دەچنەوە ماڵەوە کەچی ئەم شەو کەس حەز ناکات بڕواتەوە هەموو لە چاوەڕوانی هاتنی شاندی دەوڵەت داین شکری بێ پاژنا لە هەمووان زیاتر گڕی گرتبوو بۆ دڵنیایی کوڕەکەی کردبووە پاسەوانی سەری کۆڵانەکە تاوەکو هەر ماشێنێک لە بەردەمی ماڵی زەبۆکزادەدا وەستا خێرا هەواڵمان بداتێ بانگی شێوانی دا و مەلا بەدر چووە بۆ نێش لە پەنجەرەکەەوە سەیرێکی دەرەوەم کرد ژاوەژاوێکی سەیر بوو تێکرای خەڵکی شارۆچکەکە لە هەموو لایەکەوە بۆ دیتنی شاندی دەوڵەت ڕژابوونە ئەو ناوە هەموو چاویان بڕی بوو ئەو جادەیە هەرکە گوێیان لە هۆڕنی ماشێنێک دەبوو خێرا هەموو دەچەمینەوە و هاواریان دەکرد حکوومەت هات تا ئێستا شتی وەک جۆرە لەو شارۆچکەیەدا ڕووی نەدابوو مەلا بەدر خێرا لە نوێژ هاتەوە دیار بوو هەموو بیر و هۆشی لای هاتنی دەوڵەت بوو ترسا بوو دیداری هاتنی ئەو شاندە لە کیس بچێ بۆیە نوێژەکەی لە کورتیدا بڕی بووەوە چاوەڕوانیمان زۆری نەخەیاند پەیتا پەیتا خەوتەنجی پێهەڵچنین کاک مورتەزا سەری خستوویە سەر مێزەکە و پرخەی لێدا بوو ئەوانی دیکەش وەنەوزەیان دەدا لەناکاو کوڕەکەی شکری بێ پاژنە خۆی بە ژووردا کرد و بە خۆشییەوە هاواری کرد هاتن دەزانن یەکەم کەس لە خەوڕاپەڕی کێبوو ئەو کەسە بوو پرخ و هۆڕی دەگەیشتە ئەو سەری شار کاک مورتەزا وتی باشە ڕۆڵە گیان بڵێ بابزانین چیت بینی چەند کەسن دوو ماشێن
پربو لخلق تون لای مالی برایم بگ که گیش نبردم درگا هر دو لای درگا خرای سر پشتو اوان تون حوشکو خیرا درگا داخره اوا منش بپلا هاتم پیتان بلیم کراکام قصانه دکردو حلک سمای بو پاشان تقنه یکی لی داوتی دولت هاتوا دولت هاتوا همو لی اکتری ور بینوا کس متقی لیو ندهات پاشان به هواشی بدنجی لیانه هاتی ندره و لو ده چوبر و مال بروینوا بلام من قاتم لدوانه دهات هر تیم دکر نم دتوانی برو مالوا خاتکانم برو مالی زبوگ زاده انده بردم لو لا شو ده ترسامی که بین بینیو قصه یکیم بو حل بسته بلین بو سی خوری چوت مالی زبوگ زاده هر وا ورده ورده ببن دیوارکان دار ریم دکرد دنگه کم برگوی کود غدیر بک سلاو ماندو نبی بو کوه تو نهاتی بو امناوا بتون دی راتلا چیم اما چیه کارم دایوا بینیم برای بری هتلکه و بزه یکم بو کردوتم مرسی دمه وکو ایو بایا کی بالی خون بدمو پیاسه یک بکم پیکو چینه بردم مالی زبوک زاده چند کسی که دیکش حاتی بون لکونی درگاکه و سری باخه کمانده کرد دو ماشین لباخه که دا وسته بون کس لبه نبو همو او پنزرانه بسر زاده دیان روانی پردهان داد را بیوا بلام هشتا روناچی لدرزی پنزرکانه و دهات دروا لبر اوی پنزرکان برز بون خانو برانبریان نبو بوی نایو جورکانه دا بیندرا کواتا هات نشاندی دولت آشکرایو او خانوان بو گفتگوی نهینی چول کردوا احسان خانه نشین وتی باش نی ایمالی را کوبینه توا رویشتو بلاوی باوانه کرد لبر درگا وستابون منیش که زانیم راوستان لبه باش نیا گرام و بو مالاوا تازه چوب منو زیگاو تاوکو بخوا گویم لطقی درگا بو لدلی خوم داوتم خواه خیر بی بمنی و شویده بی که بی لدرگا داد بشور توفانی لیه کوا توم درگا بکموا لم دیو درگا کوا وتم که بی کرا و مام غدیر وتم خیر بمنی و شوا تو بی کرا و پید دلیم که درگام کرده و کراکی شکری بی پاج نبو هناسی سوار بووتی زنابی سروک شاروانی سلامی لیده کردید دیوید تشریف وینه با شاروانی ایش من هیا لسرسامی دا دمون ببو بطلای تقیو چی ایشی که هنده گرینگا بمنی و شو پیویستی بمن هبه پرسیم چی ایشی که هیا من نازانم مام امین برای بری هتل و ملابد رو زنابی سروک شاروانی همولوی کوبونتو و تاوری تو دکن هستم خومم گاری برای کوتم لشاروز که کمانده لدوای نیوشو گلوپکندک جوینو که گیشم شاروانی بینیم دو لوکسیان دا گرساندو لدوری کوبونه توا ملابه در کتایی بمن کودوتی فرمو غدیر بک کارمان گن بوا دانی شباب زانی تو دلی چی نم دا زانی مسئله چیه پرسیم چه روی داوا مسئله زور گرینگا پیوندی به شرف و ناموسی ولاتو هیا هر چند زانن تو لگل ایمه دا کوک نیت تا استا خود نداو لکاروباری شاروانی و حزب بلام اما شته کی تره و پیوندی به کاروباری تایبتی حزبوانیه پیوسته یار و نیار چپ و راست دست بخینه ناو دست یکترو بریاره چی پتو بو نیشتینی او گرفته بدین اوان هشتا باسی اصلی مسئله که یا نکرده بو بلام من درکم بخصکان یان کرد که مسئله پیوندی به زبوک زاده و هیا چون که لم شاروز که دا بیدگلو هیچ کشه یکی دیکه نیا بویا زور بزدی ولام دایوا بر حلستی من برانبر کاری حلا شته کی دیکه یا من لگل ایو دا دیاواز نیم هر چی ایو بلین من منم لمو باریک ترا وقتی بنمای مسئله که راست و دروست دبیت دبیت دست بخین دستی یک ترو و پشتیوانی خواه برو پیش شوده چین کاکا مسئله که پیوندی به زبوک زاده و هیا کاک غدیر باش گوی بگرا هر چی یک بیتو لیمه زیادر سرد لسیاست درده چه دبیواز لرابردو بینین بیرگ لم بیناموسه بکینوا بو چی بوا ام هتی و قول برا به ایمه نول شاندی دولت دین بو مالیان تاوکو در باره کاری دولت رایوه جیب کن خود گوید لم قصانه نبو با گویم لیه بو کاکا او به ناموس سک بابا تکرای خلقی ام شاروزکای قرم ساخ کردوا یعنی چی؟ مبسته چیه؟ مالی زبوک زاده وکو قحبه خانه لیهاتوا ده پانزه حیط زلامی مل استوری جنو گنز و جوان خراونه تباوش یکتری حال ده پرون ده خونه و شتیوا دکن من روم نه باسی بکم لبیستنیم قصانه تا بنا گویم آرقی کرد تف خوقاتی پیاونی لم شار ایمه دا دنیا آوائلی هاتوا لو کاتا دا بلال رشی کری ملابه دروتی اولیم گرین من لطاو ترکانک دا رگ و ریشه لبنو بخ دردینم دیان کما قربانی تنگوله اکو ام پلای عیب و شورهی لشارک من دا سرموا او گنزانی لبر درگا وستابون همو قید بونوا هنده خروشا بون تا که اشارت بز بوتاوکو خولی مالی زبوک زاده لطروکه بدن ملابه دری بلیمه دوتی آده کرگل بزانم چی دکن بلا مریابن
بپی یاسا ما مالا بکن زبوک زاده جوان کوتو تا داوه کوا با کاری چیوانه که این دوخه که بشیوه رشنو سیک دروز بکن بیبن بردرمی فرماندار اگر او هیچ چی چی پی نکرا ام بینا موسیل کول نکره توا او وقتا خوتان سی بباش زن او بکن ام شو دوه شبه خون حل کتین سرمالی زبوک زاده و او جن سما کارو منال لسانه بناوی شاندی دولت و میانداری کردون دزگیریم کن نابه به هلین در پیکانیان حل کشنوا بخیرهای دستیان لدوان و بستین و برو پشت سواری کریان بکن و بناو شار دابیان گرینین تا مقاش هبه دستی خومان با چی بسوتینین ملا بدر روی کرده منو تی غدیر بک ام تکبیره منت بدلا من واق مورما ددلی خوم داوتم تو بلی امانه بتمای او بن فیلم لی بکن بالبستم بکن هر اوندت زانی زبوک زاده بجوریشی دیگه کلاوی لسر کردنو تو متکشی بکن استوی من او کاتا بابو با پیرم لگور در دینن وتم پردکان داد راونه توا او لکوی بینیتان چون زانیتان چی لجوره ویا بالا پیش شابتیم بزانین شتا راستا یا نا او کاتا بریار بدین باشا بابو روین هموان چونه بردرگای مالی زبوک زاده پیشتر کرستی کارکانین آماده کردبو بلال رش با دارتری تلفونکی بردمی مالی زبوک زاده سرکوتو سری جوره وی کرد بلام هرچن پیمان و دانه بزی کومالی لخواره و تیان کاکا ور خواره و او سری چی دکی شوم نگبت علی خود دیکوتوا